بەس تۆزێ دوورین بەس بۆنەکەی قەسابخانەکەیە بەسەرمانە هەزار مناڵی داماوی ناو بێشکەی تایە ناوێرێ دایکەکەی بیهێنێتە دەرەوە لە تاو بوون لە تاو بۆن و بەران ئەمجا چەنە بۆن و بەرانیشی هەیە ئەم نەش سەگی یعنی بەرەڵای تایە کە بێتە ئەم بەرەوە تێو هەڵەچیە بەهۆی ئەم قەسابخانەیەوە نەخۆش ناکەوێ مناڵ ناسکە مناڵ ناسکە ئەرێ وەڵا مناڵ بێتە دەرەوە ملیشکێت لە تاو بۆن بە قوربان. لە چ وەرزێکا زیاتر بۆنی هەیە؟ لە چ وەڵاهی کاتێکا؟ لەویا کە یەکشەمە و دووشەمە و کە حەیوان سەرەبڕرێ و کە شەڕەسەگ پەیا بێ و کە ئەمە ڕێوبانێکە عالەمی خوا پیا ئەڕوا لە سەر و لە خوارەوە و دووکان بەرانبەرێتی و ڕۆڵە گیان خەڵک داماوە و خەڵک پارەی نییە چێ بۆ بۆ عیادە بۆ خۆی نەخوازەڵا مناڵەکەی نەخۆش کەوێت. زۆر زۆر ئەرێ وەڵا ئەم ناوە حەمی ئەگرێ ئەبێ هەمیشە دەرگا و پەنجەرە داخەیت. داواکاریمان هەیە ئەم قەسابە دوور خەنەوە ئەم قەسابخانە دووری خەنەوە وەک چۆن قەرەگۆل دوور کەوتوەتەوە ئاوا دووری خەنەوە و لەم ناوە نەمێنێت. بۆنی بۆنی پیس یە بەسەرمانا و شوێنەکەشمان بۆنی تووشی نەخۆشیشمانەکات و ئەم ڤایرۆزەش خراپ بووە بەسەرمانا و خەڵکیشە بینی ئەڵێ وەڵا ڤایرۆس یە بەو قسابخانە و سەگی لێیە و سەگێک لەو بەرەوە بوو قەبیگی بە مناڵێکدا قەبیگری لە مناڵەکە ئەمەی ئەمەی هین کرد ئەمەی هەر گیرا لە قاچ وەڵا هیوادارم ئەم قسابخانەکەن بە شتێکی تر هیوادارم بیکەن بە بیکەن بە پارک بۆ باخچە بۆ بۆ خەڵک. مەوزوعی قەسابخانە هیچ قەسابخانەکە ڕاستیە وە ساڵانێکی زۆر ئێمە گیرۆدەی دەستی ئەو قەسابخانە بووین هەمیشە ئەڵێین ئەو قەسابخانە بە کەڵکی ئێرە نایە کاکە لە ناو جەرگەی ژارایە ئەو قەسابخانە بۆتە هۆی پیسکردنی ژینگەی ئەو مەنتیقە ساڵ بە ساڵ قەساب زۆرە بێ ساڵ بە ساڵ ئاژەڵ سەربڕین زۆرترە بێ یعنی خاصەی سایەق زەختێکی زۆر زۆری لەسەر ڕاستی ئەو قەسابخانە چۆن ئەڵێ ئێمە تەنها لەبەر ئەوەی بۆ ڕاگرتنی دڵی خەڵک و هەندێ لایەن و ئەمانە هیمان کردووە ڕامان گرتووە گینا ئەو قەسابخانە هیچ کەڵکی پێوە نەماوە ئێمە بڕیارێک هەیە کە کەسێک وەکو کەرتی ئەهلی احتیمالە قەسابخانەی بکاتەوە بەڵام کە یەکرێتەوە ڕاستیەکەی نازانم بەڵام شتێکی وا هەیە ئیشەڵا قەسابخانە لەوێ نامێنێ و قەسابخانی تاسرەکرێتەوە کەم و کورتی زۆر زۆرە ینی شتی باشی تیانە قەسابخانە ئەوەی ئەوزان لە چی باشترە باش ینی ئەوەی کە لە هەموو شتێ باشترە دکتۆرەکانی مێکە بەردەوام لێ بە شێوەیەکی زانستی پشتینی بۆکەن ئەگینا شوێنی سەبڕینی ئاژەڵ نییە شوێنی کراوەیە لەو چێ سەگی تێ بچێ پەنجەرەی نییە دەرگای نییە حشتێکی پێوە نییە تەنها دکتۆرەکانی ئێمە بە شێوەیەکی زۆر زۆر باش ینی سەد ئەوەنەی ئەو گۆشتی سەرجادە باشە تەنها ئەوە ئەڵێن ئەگینا بڵێن گۆشتێکی زۆر کوالێتی زۆر زۆر باشە و بە شێوەیەکی زانستی و سارکەرەوەی ئەو شتانی بۆ ناکرێ قەسابخانە قەسابخانەیەکە بێ پێش سەربڕین فەحسی بۆ بکرێ بە شێوەیەکی زانستی سەربڕێ بە پاک و ئاوێکی پاک و بەوە هەرچەند ئاو شتەکە پاکە ئاژەڵەکە پاک بکرێتەوە دوای سەبڕین بۆ ماوەی دوانزە کاژمێر لە سارکەرەوە بێ ئێمە ئەوەی کە زۆر زۆر گرنگە سارکردنەوە و فەحسی پێش سەربڕین نیمانە تەنها کاتی سەر ئاژەڵەکە سەر بڕاوە لەو کاتە فەحسی بۆ کرێ بەس ئەومانە هەیە ئەویش ڕاستی بەمی دکتۆرەکان ئیشێکی زۆر زۆر باشەکەن بەردەوام یعنی ئەوەی گۆشتێکە بە کەڵکی خواردن نەیە فڕێدەن نەیان گەدە ناو بازار ئەو باشی هەیە ئەگینا کەم و کورتی ساڵ بە ساڵ کەم و کورتی زیاکە لە ڕووی بیناوە هیچ یعنی هیچی بەسەر هیچەوە نی وەکو وەکو بەرپرسیارەتیەکیش هەمیشە داواکاریمان بەرز کردەوە بۆ سەری خۆمان بۆ بەڕێوەبەرایەتی بۆ قایم قایم داوامان کردو کە ئەو قەسابخانە چارەسەر بکرێ بەردەوام ڕاستی بەردەوام وعدە دەرێ و کێشەکە قەیرانە و ئەم ئەمە هەیە احتیمالێکی زۆر ئەم کەرتی تایبەتە ئەمە کەسێگەیە لەوە چێ قەسابخانە بکاتەوە ئەو شتێکی باشە بێ بەتاکی زیانی زۆر زۆرە یەکێک لە یەکێک لە کێشە گەورەکان پیسکردنی ژینگەیە هەوای ئەو ناوچەیە یعنی ئێمە پێویستە قەسابخانە محرقەکی زۆر زۆر باشی هەبێ محرقەی نییە محرقەی ئەو چییە ئاگەر ئاژەڵیش تیا بسووتێنی هەموو دووکەڵەکەی تۆ بۆ سەر خەڵکەکە یانە تۆ بەناو بۆ ناو شارەکە خۆی لە ناو جێگەی شارەکەی ئەسڵا هەر بۆنی پیسایی و خوێن و شتی ئەو قەسابخانە گشتی ئاو ئاوەی کە ئەڕوا ئاوە ڕۆکە چێ ناوچەمی چەقانەوە یعنی هیچ ئینێکی تیانە ئەوە نییە ئاواکە بگەڕێتەوە جارێت پاڵت بکە ئەکەش ناوچە ناوچەمی چەقانەوە دووبارە ئاواکە پیسەکە دووبارەوە خاکەکە پیسەکە دوو هەواکە پیسەکە بە ڕاستی هەموو ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی کە بڵێن کاریگەری خەتە سەر تەندروستی هاوڵاتیان خەڵک پشت بە ئاوی ژێرزەوی بە بیرە بەسێ احتیمالەیە ئاوی و قەسابخانە لە ژێر زەوی تێکەڵی ئاوەکە بێتەوە کاریگەری لێکا پشت بە هەوای پاکە بەسێ هەوای پاکی نیە لەبەر هەوای قەسابخانەکە و بۆنی زبڵ و پیسی و هەموو شتێک قەسابخانە سەری پشت بە خاکە بەسێ خاکی نەماوە گشتی بۆ بە پیسی و ئەوان.